بەڵێ لەسەر ئەو مەوزوعە ئێمە خۆمان دوێنێ لە بەنزیخانەی شۆڕیجە بووین لەگەڵ ئوستاد عەلی و لەگەڵ قواد ئەمنی و قیادەی عەمەلیات، ئەو ناقلانەمان بینی بەڕاستی وەکو گروپیان لێ هاتەوە، وەکو کۆمەڵێک من نامەوێت تەسمیان کەم بە لەبەرئەوانیش مواطنن حەقی خۆیانە، بەڵام وای لێ هاتووە یعنی حتا قواتی ئەمنی ئەو پۆلیسانەی کە لە دەرگاکەن ئەوانیش دەرەقەتیان نایەن. یانی بڕوا بکەن نەک عەمەلەیەک یاخود مۆزەفێک قواتی ئەمنی کە پۆلیسە و کە پیاوی دەوڵەتە کە منتەسبە دەرەقەتیان ناهاتن. لەبەرەوە ئێستا وەکو ئوستاد باسی کرد قیادەی عەمەلیات زۆر سوپاسیان ئەکەین ئێستا هەموو تیمەکانیان بڵاو کردێتەوە سەر هەموو بەنزیخانەکان بۆیە ئەمانە دوورخەنەوە بۆی دووریان خەنەوە لە بەنزیخانەکان هاوڵاتی بتوانێت بە ئاسانی بچێت حەقی خۆی وەرگێت. هەموو شتێک لابد ئەبێ عیلاجێکی هەبێ، عیلاجەکەش ئێمە لەوە بینیمان کە قیادی عەمەلیات ئەبێ تەداخولی ئەو مەوزوعە بکا، جەنابی محافز، جەنابی ئوستاد عەلی لەگەڵ جەنابی قیادی عەمەلیات توانیان گەیشتنە ئەو حەلەی کە ئەبێ قیادی عەمەلیات بڵاو بێتەوە لە بەنزیخانەکان یارمەتی هاوڵاتیان بکەن ئەو ناقلانە دوور خەنەوە لە دوو بەنزیخانە کۆیان کەینەوە. غەڕناتە و کەرکوک السلام ئێمە لەو مەوزوعەیە حەقی هەموویمان دا، یانی بەو جۆرە ئێمە حەقی ناقلەکانیشمان داوە.